ئەوە ئیمانت کامل بووە، پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم فقد استکمل الایمان، خۆشەویسیت قینت بەخشینت گردنەوەت لەبەر خاتری خوا بێت تۆ ئیمانت کاملە. یەعنی زۆر ئاسانە ئەگەر بتەوێت هەر ڕۆژێک بتەوێت چۆن ئەڕۆیتە سەر قەپانێ کێشی خۆت قەپانەکەی ترازووەکەی بزانم ئایا قەڵەو بوویتە زەعیف بوویتە. هەر کاتێ بتەوێ ئیمانەکەت قەپان بکەی بیدەی لە ترازوو بزانم ئایا ئیمانەکەت قایمە ئیمانەکەت زەعیفە ئیمانێکی تەواوە یا ئیمانێکی ناتەواوە بەم ترازووە قەپانی بکە. ترازۆکەش چیە؟ ئایا هەر کارێک یان هەر کەسێک یان هەر شتێ لەم دونیایە کە تۆ خۆشتەوێ یا قینت لێیەتی، خۆشەویسەکە و قینەکەت، دانەکە و گردنەوەکەت لەبەر خاتری خوایە، ئەگەر هەموو کارەکانت یانی خۆشەویستیەکانت یان قینەکانت یان بەخشینەکەت یان گرتنەوەکەت لەبەر خاتری خوا بوو ئەوە بزانە تۆ ئیمانت کاملە. ئەی ئەگەر نوقسانیەکت هەبوو؟ ئەی ئەگەر لەبەر خاتری ئارەزوویەک تۆ کەسێکت خۆشەویست؟ ئەگەر لەبەر خاتری هەندێ شتی نەفسی خۆت تۆ شتێکت ئەگردەوە؟ یا لەبەر خاتری هەندێ مەسڵەحەت و نەفس و ئارەزووەکانت شتت ئەبەخشی؟ بەخوا ئەوە ئیمانەکەت لەقە ئیتر فریای خۆت بکەوە. ئەوە زۆر قەڵەو بوویتە وەکو ئەگەر ئەو کەسانەی وا حەزەکەن زەعیف بن حەز ناکەن قەڵەو بن ئەوە جسمت زۆر قەڵەو بووە پێویستت بە ڕیژیمە چونکە لە قەپانەکە دەرکەوت تۆ قەڵەو بوویتە چەند کیلۆیە زیادت کردووە فریای خۆت بکەوە عەینەن لەمەشا دەرکەوت و نوقسانی ئیمانت هەیە دەرکەوت ئیمانەکەت لەقە فریای کەوە چاکی کە.